ئەم کابینەی حکوومەتی هەرێمە بە دوو قۆناغ دوو پاکێجی چاکسازی ڕاگەیاند، بەڵام هیچیانی جێبەجێ نەکرد. یەکێکیان لە مانگی شوباتی ساڵی 2016 و ئەوی تریشان لە مانگی تشرینی یەکەمی هەمان ساڵ. ئێوە بڵێن، ئەگەر ئەمانە تەنها یەک خاڵی بڕیارە چاکسازیەکانی خۆشیان جێبەجێ بکردایە، ئێستا و لەم گەرمەی بانگەشەیەدا 1001 جار بە سەر و چاویاندا نەدەداینەوە و نەیان دەکردە بانگەشەی هەڵبژاردن. دەزانن بەشێک لەو بڕیارە چاکسازیانەی دەریان کرد ئەگەر جێبەجێ بکرانایە پارتی و یەکێتی لێی زەرەرمەند دەبوون، بۆیە چاوپۆشیان لێکرد. بە پێم پرۆژە 11 خاڵەی کە حکوومەتی هەرێم لە ڕۆژی یەکی تشرینی یەکەمی ساڵی 2016 ڕایگەیاندووە، دەبوو سێ پاڵاوگەر لە پارێزگاکانی هەولێر و سلێمانی و دهۆک دروست بکرانایە. بەوەش قۆرەخکاری نەدەما و کۆمپانیا حزبیەکانیش کۆنتڕۆڵی گازوایل و نەوتی سپی و بەنزینی هەرێمیان لەدەست دەدا، بۆیە هەرزوو لێی پاشگەز بوونەوە. ئابووری هەرێمی کوردستان لە ساڵی 2014ەوە زۆر بە باشی گەشەی کردووە. حکوومەتی هەرێم هەنگاوی ناوە بۆ ئاسان کاری کردن و بۆ دەرفەتە ئابوریەکان لە هەرێم. بەڕێز جەنابی سەرۆکی حکوومەت، ڕەنگە ئابووری خۆتان و کۆمپانیاکانتان گەشەی کردبێ، بەڵام بۆ خەڵکی هەژاریەم هەرێمە هاوکێشەکە پێچەوانەیە. بۆچی بۆ خەڵکی ئاشکرا ناکەن کە لە کۆی 5,795,052 هاوڵاتیەم هەرێمە 1,675,144 کەس لە ژێرهێڵی هەژاریەوەن؟ خۆ ئەوەش ئاماری هەناردەی نەوت و پارە و داهات نییە. بۆچی با خەڵکیەم هەرێمە ناڵێن کە ڕێژەی بێکاری لە سەدا بیستی تێپەڕاندووە کە دەکاتە 294,652 کەس؟ بۆچی ناڵێن لە سەدا 85 جێوانەی کە لە کەرتی تایبەت کاریان کردووە دوای بە ساڵا چوونیان هیچ سەرچاوەیەکی داهاتیان نییە؟ بەڕێز جەنابی سەرۆکی حکوومەت، خۆ ئێوە لە 21 ئەیلولی ساڵی 2016 ستراتیژی پاراستنی کۆمەڵایەتیتان ڕاگەیاند. ئەی بۆچی ناڵێن لە سەدا 50 جێوانەی کە تەمەنیان لە سەر و 65 ساڵەوەیە هیچ سەرچاوەیەکی داهاتیان نییە؟ کابینەی 8 زەمینەی لە بار دەڕەخسێنێ بۆ کارکردنی ڕۆڵی چاودێری پەرلەمان لەسەر حکوومەت. لە هەمان کاتدا ئێمە داوای متمانە و پاڵپشتی پەرلەمان دەکەین تا پێکەوە خزمەتی چاوەڕوانکراوی هاوڵاتیانی هەرێمی کوردستان بکەین. کابینەی 8 پەیوەندی و هاوکاری و هەماهەنگی بەردەوام و پتەوی لەگەڵ پەرلەمانی هەرێمی کوردستان و دەستەی سەرۆکایەتی پەرلەمان دەبێت. بەڕێز نێچیروان بارزانی، ئەگەر بە پێم لێدوانانەی بەڕێستان بووایە دەبوو ئێستا هەرێم لە ئاستی وڵاتە هەرەگەشە کردووەکانی سەرزەوی بووایە، بەڵام ئێوە هەر بە مەبەست دەتانەوێت سیاسەتی برسیکردنی خەڵک قوڵ بکەنەوە. بەڕێستان دەزانن کە 44,000 کرێکاری بیانی لە هەرێمی کوردستان هەن و لەو ژمارەیەش 25,878 کەسیان لە دوای سەرهەڵدانی قەیرانی دارایی هێنراونەتە هەرێم. ئەوەش دەستخستنی هەلی کار لەلایەن گەنجان و دەرچوانی زانکۆکانی هەرێمەوە قورستر و مەحاڵ کردووە.